کرێکارانی ژینگە پارێزی شار لە کفری جارێکی تریش بۆ داواکردنی موچەکانیان هاتنە سەر جادە و ناڕەزاییان دەربڕی. شەقامی سەرەکی کفری کەلاریشان داخست. کۆمپانیا دوو موچەی پێنەداون و هەڕەشەی نانبڕینیشان لێدەکات. لە دوو مانگنی بۆ سێ مانگە ڕێ لە ڕاتبێمەتێ لە 300 دەزاکرا 150 لە مانگێکە چوار جمعەمانیشەیە چوار جمعەگی لێ دەرکە لە 150 چوار جمعە لێ دەرکە لە 10000 لە 5000 110000 تا 120000 ئەگە 120000 دی دەچی منێگی خۆم نەخۆشم پێسیمە نەشتەگەریە لە دەرەوەی وڵات من دایکم نەخۆشە لە ماڵە ئەگەمە کەسی وامانەیە لەبەر ئەوەی تالیبی ئەو پارەیە بە کۆمپانیا ئەڵێ قورسترین ئیش بدەنە مل منە ئەی کەم ئامادەم بیکەم لەبەرچی لەبەرەوە ئەحتیاجە بۆچی ئێمە لەبەر ئەوەی موچە ئێمە هەتا کێشەکەمان چارەسەر نەکرێت من خۆم شخصی خۆم ئامادەم چۆن بەیانی نوێژی بەیانیم لەبەردەم کۆمپانیەکە کردووە ئامادەم نوێژی مەغریبیش لەسەر ئەم جادە بکەم و ڕۆژەکەم لێرە بشکێنمە تا کێشەکەمان چارەسەر نەکرێت ئەمە سێم جارەمان دەگرن و ناڕەزایی دەردەبڕن چاوەڕێن کەسێک کێشەکەیان چارەسەر بکات سەرۆکی شارەوانی کفری بەدەنگیانەوە هاتووە و ئەمجارش باوەڕیان پێدەهێنێت کە بەگەڕانەوەیان بۆ سەرکار چارەسەری کێشەکەیان دەکرێت ئەوە بۆ ماوەی دوسێ ڕۆژێکە لە سەر خەتین لەگەڵ ئیدارە لەگەڵ سەروی خۆمانە لەگەڵ کۆمپانیا بۆ ئی چارەسەری کێشەکانیان بکەن سواز بۆ خوا ئێستا لەگەڵ جەنابی قایەمقام و لەگەڵ کۆمپانیا ڕێککەوتین کە سبەینێ جمعەیە ڕۆژی شەممە هەموو کرێکارەکان بگەڕێنەوە سەرکارەکانی خۆیان لەگەڵ ئەوەی شادانشتینە ئینشاءڵە هەفتەی داهاتوو کە دەوام کرایەوە هەفتەی داهاتوو دانشین قسە لەسەر موچە و شتەکانن بۆکەین و شایستە دارەکانن بۆ بدەن مانگرتن و ناڕەزایی یەک ڕۆژی ئەم توێژە کاریگەری لەسەر شارێک بەجێ دەهێڵێت ئەمان پاکڕاگرتنی ژینگەی شاریان لە ئەستۆیە بە چارەسەر نەکردنی کێشەکەیان کە پێدانی موچەیە لە کاتی خۆیدا کفری دەکەوێتە ژێر بارێک زبل و خاشاکەوە سامان کەریم کورتساد نیوز کفری